سڵاوتان لێبێ بینەرانی ڤار، دەمەوێت دواین زانیاریتان سەبارەت بە هێرشە دڕۆنییەکانی سەر شاری هەولێر پێ ڕابگەیەنم. دیارە هەر شەوی ڕابردوو بە شێوەیەکی چڕ هێرشێکی زۆری دڕۆنی کرایە سەر شاری هەولێر. ئەتوان بڵێم تەنها شەوی ڕابردوو هێرشە دڕۆنیەکان بەقەد دووسێ شەوی ڕابردوو هەبوون، ینی هێندە ژمارەیان زۆر بوو. لە لێدوانێکی فەرمیشدا پارێزگاری هەولێر ڕایگەیاند تاوەکو کاژمێر 12 20 هێرشی دڕۆنی ئاراستەی شاری هەولێر کراوە سەرجەمیان تێکشکێندراون. لە کاژمێر 12 بەولاوە تاوەکو ئەمڕۆش نزیکەی پێنج هێرشی دیکە هێرشی دڕۆنی ئاراستەی شاری هەولێر کران. من دەمەوێت ئاماژە بە هێرشە دڕۆنەکانی ئەمڕۆ بکەم کە کاژمێر حوت و نیوی بەرەبەیانی هێرشێکی دڕۆنی کۆگایەکی هەڵگرتنی ڕۆنی ئۆتۆمبیلی بە ئامانج گرت ئەگەر لە ئێوەش دیار بێ لە دیمەنەکە دووکەڵێک هەر بە ئاسمانەوەیە ئەمە کارگەی هەڵگرتنی ڕۆنی ئۆتۆمبیلە کە دەکەوێتە سەر ڕێگای هەولێر خەبات کە بەهۆی ئەو هێرشە دڕۆنیەوە کە هێرشی یەکەم کاژمێر حوت و نیو بوو نەتواندرا ئەو دڕۆنە پوچەڵ بکرێتەوە و ئامانجەکەی پێکا لە ئەنجامدا زیانێکی زۆر بەر کۆگاکە کەوت و هەر لە لێدوانێکی دیکەدا پارێزگاری هەولێر لە ڕاگەنراوێکدا ئاماژەی بەوە کردووە کە دوای هێرشی یەکەم هێرشی دووەم کاژمێر هەشت و چل خولەک دووبارە دڕۆنێکی دیکە ئاراستەی ئەو کۆگایە کراوە کە لە کاتێکدا کە تیمەکانی بەرگری شارستانی سەرقاڵی کۆنتڕۆڵکردنی ئاگرەکە بوون و جارێکی دیکە دڕۆنێکی دیکە واتە دڕۆنی سێهەمیش کۆگای ڕۆنەکەی بە ئامانج گرتووە واتە هەر بەوتەی یاخود بەپێی ئەو ڕاگەیەنراوەی پارێزگاری هەولێر چوار هێرشی دڕۆنی ئەمڕۆ کراونەتە سەر کۆگای هەڵگرتنی ڕۆنی ئۆتۆمبیل کە یەکێکیان پێشەوەی بگاتە یاخود ئامانجەکە بپێکێت پوچەڵ کراوەتەوە ئەمە سەبارەت بە هێرشە دڕۆنیەکانی ئەمڕۆ بەرەبەیانی شەوی ڕابردوو کە 20 هێرشی دڕۆنی ئاراستەی شاری هەولێر کرا بە شێوەیەکی فراوان سەرجەم گەڕەکەکانی شاری هەولێری گرتەوە، بەڵام زۆربەی ئەو هێرشانە ئاراستەی فڕۆکەخانە و و هەروەها گەڕەکەکانی نزیک فڕۆکەخانە کرابوون، بۆ نموونە گەڕەکی 32 پارک و سێبیران و یانی ئەو عەنکاوە ئەو گەڕەکانەی کە لە دەوری نزیکی فڕۆکەخان زۆرترین زیانیان بەرکەوتووە هەر واتە ئەو زیانانەی کە لە ئەنجامی هێرشەکانی شەوی ڕابردوو کەوتونەتەوە تا ئێستا زیانی گیانی نەبووە، بەڵام چەند بریندارێکی سووک هەبووە کە لە نێویاندا منداڵێک هەیە کە بە سەختی بریندار بووە و لە پاڵ ئەمەشدا ژمارەیەکی زۆر لە ماڵەکان زیانیان بەرکردووە بەرکەوتووە شەقام و ئۆتۆمبیلەکان زیانێکی زۆریان بەرکەوتووە دوو دوو دڕۆن هەر کە سەقفی یەکێکیان سەقفی خانووی ماڵێکی بە تەواوەتی کون کردووە و کەوتووەتە ژوورەوە و دڕۆنێکی دیکەش لە سەربانی ماڵێک کەوتووەتە خوار یانی بە گشتی دڕۆنەکان زیانێکی زۆریان بەر ماڵ و حاڵی هاوڵاتیان گەیاندووە بەڵام ئەوەی کە جێگای خۆشحاڵیە قوربانی یاخود هیچ کەسێک لە ئەنجامی هێرشانەوە گیانی لەدەست نەداوە.